لەگەڵ هاتنی مانگی ڕەمەزاندا یاریی سین و زەرف دەبێتە کۆکەرەوەی پێکهاتەکان و سەرقاڵبوونی کەرکوکییەکان بەو یارییەوە و بۆتە هێمایەک بۆ برایەتی و پێکەوەژیان لە شەوانی ڕەمەزان. ئەم یاری سین و زەرف یاریەکی کۆنە لە مێژایە ئەم یاریە لە کاتی ڕەمەزانان هەیە لە شاری کەرکوک بۆ خۆمان یاریەکەین کە مانگی ڕەمەزانی پیرۆز دێت تر خەڵکی گەنجی کەرکوک و پیر و لە گەنج و لە گەورە و بچووک هەمومان ئەم یاریاکەین و یارێکی خۆشە بە بێ جیاوازی باجار یاریەکەین بەرامبەرمان تورکمانە بەرامبەرمان عارەبە کورد لەگەڵ کورد عارەب لەگەڵ عارەب ترا یارێکی خۆشە بینە سەر و. هەموو نەتەوەکانی کەرکوک یاری یاریەکە بە تایبەتی لەم مانگەیە ئەو یاریە هەموو نەتەوەکانی کورد هەموو نەتەوەکانی کەرکوک ئەو یاریە ئەکا و ئەوە نییە بڵێ تەنها نەتەوەیەک لەگە هەمان نەتەوەی خۆی یاری بکە ئێستا بۆ نمونە کورد لەگە تورکمانە یاریەکە تورکمان لەگە عارەبە کورد لەگە هەموویە هەمووی ئەمە یاریە یاریەکی خۆشە. یاری سن و زەرف لە قەدیمەوە لە باو باپیرانمانەوە ئەم یاریە کراوە مانگی ڕەمەزانی پیرۆز دێ هەموو نەتەوەکان کۆئەکاتەوە دێن لێرە کاتێکی خۆش بەسەرەبەن. یاری سین و زەرف یارییەکی کۆنی کەرکوکییەکانە و لە شاری کەرکوک ئەم یارییە لە یاری کڵاوێنی دێرینی کوردییەوە سەرچاوەی گرتووە، بەڵام بە شێوازێکی تر یاری دەکرێت، ساڵانە لە زۆربەی چایخانە و گازینۆ و شەقامەکاندا ئەم یارییە ئەنجام دەدرێت، وەک ناسراویشە بردنەوە لەم یارییەدا گرنگ نییە، تەنها سازدانی یارییەکە و زیاتر یەکترناسین و پێکەوەژیانە لە شارەکە.